مەرحەبا سۆفی چاوە ڕاستەکەم، هاتووم بیکەی تۆ گرەی بەختەکەم. بەس لە ئیستاوە پاری نوشتەکە عانەشک نابم، کەی هەمبوو ئەیدەم. خەجێ گوێ بگرە سەریع بێژم پێت، بۆ تەپاوتلێ کزەی جەرگم دێت. ئەگەر خۆشلکەی بە دڵی سۆفی، یەک ئانەی دوعا و نوشتەکەم ناوێت. ئەی خوا بگرێ پاش هەڵقوڕاوی، تۆکەی لە عەمری تەپاوتل ماوی. تلاوتل ڕۆشتووی تا لێوار قەبر، یەک تلی تر بەی کەوتوویتە ناوی. خەجێ گیان ئامان دەستم بە دامان، بمکە بە مێخەک بۆ بەینی مەمان. تاوێ دەستیشم ڕاکێشە لای خۆت، بۆچی هەر تەشی بخشێنی لە ڕان. سۆفی تۆ تەڵێ بۆ من داناوە، منیش هەزار جار لەو ئاوەم داوە. وا دەستی هێنا ئیتر بەولاوە، خۆجوڵە لە جێی ترتان نەماوە. خەجێ حەو پشتم لە ڕێتدا ئەنێم، بمکەن بە بێژنگ بە گاگۆڵچێ دێم. چاوم بە چاوە دەستم وە دەسە، دەمم وە دەمە ئەو تریان ناڵێم. سەرێ لە قوڕنی سۆفیە قرخن، بۆ خۆت و قسە وایە ژی بە من. تۆ پڕچنیەکێ ماوەتەوانێ، بە چەقۆی کولۆ چیت داوە لەژن. من بینە قرخن ڕیش سپی و بێدان، کوڕ بووم و پشتم بووە بە گۆچان. پەتێ هەڵە خەم خۆمە خەنچێنم، ئەگەر یەکەم تیر نەپێکم نیشان. باوانش شێوێ تیرێ پێماوە، خۆ تۆ هەناسەی لەبەر بڕیاوە. لای خۆی ژنانی ئاوایی ێژن، دەستنێژ لێی ناشتێ سۆفی داماوە. خەجێ من ێژی بەردی دەساڕم، هەرەکەت بکەم ئاسن ئەهاڕم. ئەوە بە سیاسەت خۆم کەس کردووە، ئەی چۆن گەرم کەم حەوشە و بازاڕم. سۆفی تۆ بەدەم ڕۆستەمی زاڵی، بە ناوچاو ێژی پزووی شەرواڵی. مووی جۆ ڕوومەتێ داوێ تۆ لە یەک، لە چێ ئەلەرزێ ئەڵەی گەماڵی. خەجێ ڕاستەکەی بەرگم چڵکنە، لە چم ئەلەرزێ و گوێچکەم کۆڵکنە. بەڵام بۆ وەختی ڕمبازی شەوان، باوکی ڕۆستەمی شاگردی منە. باز ڕۆستەم مەکە سۆفی لووتقەوی، تا مزگەوتە چی حەو جارەکەوی. تۆ خۆتێ دیوە چۆن چەماوی تۆ، خەریکە لووتێ ئەیا لە زەوی. لووتم قەویە بە بۆنی هەرمێ، کوڕیم سوجدەیە بۆ باڵای خەجێ. کەی بێزام ئاگای لە زامدار هەیە، ئەگەر مار هار بوو بەردی ژەگەزێ. سۆفی بێ ئیمان تۆ دینێ هەیە، تۆ چنگی لیمۆگوشینێ هەیە. تۆ بە 2 سەعات بە نەخوێنکەی تۆ، لەکوێ باوەڕکەم پەڕینێ هەیە. خەجێ کوێرانە حوکم نادرێ، کەس بەرگەی حەملەی سۆفی ناگرێ. تۆ هێشتا گوژمی منێ نەدیوە، ماسی لە بەحرا سەودا ناکرێ. مەم خەڵەتێنە سۆفی بەحیلە، تۆ چاوە بۆتە درزی دەغیلە. تۆ بە ڕۆژ کونی ئەشکەوت نابینی، جاوەرە شەو لەبەر فتیلە. خەجێ کەرمەوە چاو بۆ چییە، ئەوانە قسەی هەرچی و پەرچیە. ئەر سۆفی بم چاکە ئەناسم، لە سک بۆ سەرۆ ئیشی پێ نییە. وەڵا بێژم چی سۆفی بێ ئیمان، خەریکە بێمە سەرکەلی شەیتان. شەوێ دێم ئەگەر وەک ئەسب نەبی، شەرتە بدەمە بەرکێکە گۆچان. خەجێ خۆم زانیم تەڵە تەقێنی، ئەم شەو حەو دەردم بۆ پەڕێنی. وا من هەڵەسم تەراشی یەکەم، تۆش ماکسیە سوور لێڵ خۆتا بێنی. مەرحەبا خەجە ڕۆستەمە بینی، شۆڕە سوارەکەی سەردەمە بینی. لە خەرمانەکەی زووخاوم ئەم شەو، مشتێکی ئاهو تاسەمە بینی. سۆفی لێم گەڕێ سڕ بووە جانە، شەکەت و کوترا و لاڵە زمانە. حەوسەڵەم نییە چاوم هەڵێنە، پەلوپۆم ببڕی بەخۆم نازانم. جا تۆ لە هەڵمەت سۆفی چوزانی، لەکوێ تێیەگەی وا بە ئاسانی. یەکەم جارم و مەلا عەزەم کرد، دەنا سریکەم لێ هەڵەسانی. هەرچی تۆ بیڵێ سۆفی تەواوە، لە قەوەتی تۆ سرم سوڕماوە. نەمزانی لە ناو شەرواڵە کۆنێ، ئەم نەڕە شێرە خۆی مەڵازداوە. ئاخر کەم گوت شێرم بەجەستە، هەر خۆمەم زانی کە چیم مەبەستە. معلوم بوو ئەگەر یەکجار بیتە لام، بۆ گەڕانەوە ئەو جارە بەستە. سۆفی بەنجەکە زوو بەرم نادا، وا سڕێ کردوم دەمم گۆ ناکات.
ڕاستە تانەی خۆی نازانی چییە چی بکەم چەند ساڵە دەمم پێی ناگات خەرجە چەند ساڵە سۆفی سڕ بووە وەک مار لەسەر بەرد پەپکەی بەستووە ئەم شەو هەم نوشتە و کەوتە خۆڕایی هەمیش خێرێکی گەورە گەشتووە سۆفی شێرەکەی ماڵ و شاخ و دەشت وا خەرجێش ئەم شەو بە ئاواتی گەشت بەو دەوایی دەردەی تۆ داوتە بە من حەو پشتی خۆتە گەیانە بەهەشت خەرجە شەو نەبوو خەیاڵم نەکشێت نەڕوات نەگەڕێت نەچێتە ناوجێت ئێستا کە چنگی لە باڵا گیر بوو چۆن کارێک بکەم گلەیت هەبێت سۆفی جارێتر وا قبوڵ ناکەم خۆ تۆ هەر نەوی هەشت هەناسەیە بە لە دەرگای حەوشە هاتم بەم دیوە ماکسەکەی دڕیمەوە تاقم ناودم خەرجە گیان سۆفی گەلێک مەغدورە جەرگی لەدلەت و سینەی تەنورە خۆ من لە جوانی ماکسەکەی تۆیە سەرین و لێفە و دۆشەکە سوورە سۆفی چەند ساڵە تۆ هاوسێمانی چۆن بەم خەیاڵی سەرتم نەزانی وتم هۆی چییە بۆ شەو ناشەوێت شەیتانیە بم هەتا بەیانی نانا خەرجە گیان خۆمان وتەنی تۆش لە خۆ جوانە مەشکە بیژەنی بە چڕنۆکی دەست پشتدا ماڵیم بە چنگ و بەدان ڕیشمە هەڵکەنی باشە سۆفی گیان بووە سوتاری هەر فریا کەوتم بێژم وە خاوی حەشرێ پێکردم ئیتر نازانم من بە لەزەتم یا تۆ فەوتاری چۆن لۆمەی سۆفیت بێ بەسەر زارە بێ کەسل تەنیا لە گوند و شارە شەوانە و خەڵکە خەریک یەکترن منم قەپەکەم بە بەردوودارە گلەیی مەکە منیش باشتر نیم لە تۆ خراپتر بوومەتە فلی باوەشی ئەم شەو لە بیری بردم باوانە شێوە ناوجەرگێ بڕیم ئاخر چەند ساڵە تۆ هاوسی سۆفی جارێک نەپرسی لە ئاخ و ئۆفی تۆ سینەی خڕ و سۆفی چنگۆپەل زوڵمە بە تەنیا هەڵی گڵۆفی کێ زۆری لێکرد سۆفی نورانی وا خۆ پیشانی کە بەسە زمانی چەند ساڵە ئەین بەلای یەکترە نە چاوە داگرت نە دەستە هەنێ دەی باشە ئیتر با پەیمان بدەین هەر کات حەزمان کرد بە یەکتر بگەین من قۆڵم هەیە تۆش سینە و مەما با سەرمان لەسەر سەرین پەڕ نەخەین سۆفی بە چەشنێک نەتدا پێمەوە بڕۆم جارێتر نەگەڕێمەوە گەر نەمرم ئیتر شەوێ دەرناکەم لە بەردەم سۆفی نەنوشتێمەوە